ای هەروانێ شەروانێ نەهەنگێ سەرخوەبوونێ ناوێتە یێ پیرۆز لەسەر زمانانێ بگیانێ بن دەستان لە هەر بندژی هەڤالێ چەک و باوەری و سەنگەر و چیانی ای هەروانێ شەروانێ نرخاسێ بەرخوەدانێ ناوێتە یێ پیرۆز و یەسرانە دلان برچی بوون و ئێشێ دودکشینی چەندین ساڵێ تو شەردکی لە دژی بێژیانە تاڵ و دژوار ای هەڤانێ شەروانێ ئەگیرێ ئازادیێ ناوێتە یێ پیرۆز و یە هێڤیا گەلان هزر و باوەری و چەکتەکانیا ژیانەیە بەردەوامیاتە بۆشیناتە نیشانە سەرکەفتنەیە ای هەڤانێ شەروانێ فەرماندارێ رێیە ناوێتە یێ پیرۆز di dîrokê nemayî jiyana kuşk û kesrên te bin kevir û navçiyanê ji navê dewle me